خۆشەویستانم سەڵای خۆی گەورەتانەوێت بە خێر بەرەوە چۆنێتی بە دەستهێنانی پیکاکسێکی فری هەروەکو دەزانن ئێستا چالێنجەکەمان خلاص کردیە. چکە دەمەوێتم پێتان پیشاندەم. لە پاشەوەی ئینشاڵە چۆنێتی بە دەستهێنان نەکەتان لە بۆ دادنێم چالێنجەکان. تەمشای پیکاکسەکەیکەن بەکارینانی گەلەگە لە شازە. ئۆکەی چالێنجەکە خۆی سێقل یەکیان پیکاکس یەکیان باکپاکە یەکیان ئیمۆجیە. لەو ڤیدیۆی بەس پیکاکسەکەتان لە بۆ دادنێم. ئۆکەی پاشان ڤیدیۆی باکپاکەشتان لە دادنێم فەرم بادەسەکەین. خۆشەویستانم پازشمان گۆڕایە چارەم ساڵی یادی فۆرنایتە. ئۆکەی چالێنجەکانمان وەکو دەبینن دێنە خواری ئاردوویدا دەگرن چەند شوێنێکمان دەداتێ. نزیکترین یان لە یەک ڕێتال و لەیزی و کاتی و مێسی. ئۆکەی یەکەم زاردەچینە کاتی. ئۆکەی جەماعەت گەشتنە کاتی گەشتنە ڕێتالی ئەو کێکەی دەبینن لە ناوەندی ساعی ڕێتالی. ئۆکەی دانسەش دەکەین جارێک حیساب دەبیتن وەک دەبینن ئەو یەک سێجار مەمایە و دەبی هەزار بچینە لایەکی. خۆشەویستان ئەو هاتینە کاتی دانسە چلەکم کاتی دەکەن ئەوە دوو کاتی لە چەند دەرە زۆرمان پێزانین ئەوە کاتی. ئۆکەی خۆشەویستانم ئەو هاتینەتە لەیزی لێک. ئۆکەی ئەو دەفتا سێم زارمان. ئۆکەی جەماعەت لێزی لێکەمان پێزانین. ئۆکەی هەڕێک لە لای سەرەوەی لێزیە ئەو زارش بامبرینی و دەچینە مێستی. خۆشەویستانم چارەمی جار هاتوونێتە مێستی. وەک دەبینن ئەو چالێنجەکەمان کۆتایی پێهێنا لە مێستی. جەماعەت بەسەر چالێنجی نەمزانی یەکسەر پیکاکسەکەی وەردەگری کا پیکاکسەکە کاتخوا کورە وەڵا زۆر جوانە واو. ئۆکەی پیرۆزە زەوە خۆشەویستانم واکو دەبینێن بەکارهێنانی زۆر خۆشە دیارە کە دەیهاوی ئەو شتکێکی لێبەردەکە بە مۆری ئینشاڵە چالێنجی دووەم شتانە بۆ دادنم کە باکپاکە ئیمۆجیەکەتان و دانانم چکە ئەکسپی لەگەر نییە و ئیمۆجیەکەش کەس بەکار نانی. ئینشاڵە باکپاکەتان و دادنم ئەگە باکپاکەشتان ویست لە کۆمەنتی پێم برێن ئەگە سوودی شتانە ڤیدیۆکەی دیتیا لایک و شێر و کۆمەنتان لەبینە سی تاوکە ڤیدیۆی داویتن بەخوای گەورەتان دەسپێرم و خۆتان.